لەیلەکەی بێمەیلەکەی مەحبوبەکەی عەیارەکەم شۆخەکەی بەدبەختەکەی بێڕەحمەکەی غەدارەکەم زاڵمەی لەخوا نەترسەی کافرەی بێمروەتە قاتیلەی عاشق کوژەی جەلادەکەی خونخوارەکەم گوڵ بەدەن سیمین زەقەن خەد یاسەمەن فندق دەهەن ئەسمەرەی قەد عەرعەرەی ناز و نەزاکەت داورەکەم لەیلەکەی چاومەستەکەی دڵبەستەکەی نەوڕەستەکەم حوری جەنات و تەجری تەحتەها الئەنهارەکەم نەوجەوان ئەبرۆ کەمان شیرین زوبان و نوکتەدار تورک ڕەفتار و پەری ڕوخسار و پەرچەم داورەکەم گەر ڕەقیب سەد جار دەرم کا یا جنێوم پێ بدا ناعیلاجم هەر دەبێ بێم بۆ سلاحی کاورەکەم ژەهری دووری چەشتووە هیجریەم ئێستا بۆیەکە تەڵق گوفتارە کەلامی لەعلی شەکەر باورەکەم